پێشەکی بەخێر بێن، صباحكم الله بالخير. ئەوڕۆ ڕۆژی جلی کوردیا 10/3/2024، پیرۆزبایەکی گەرم لە هەموو خەڵکی کوردستانەکەم بەو بۆنە. سەرەتا وەکو ئالیەتی هەلبژاردنی پەرلەمانی کوردستان 2024 بە نقاط لۆ جەنابتان باڕۆن بکەمەوە. بەپێی یاسای کۆمیسیۆنی هەلبژاردنەکانی عێراق ژمارە 36 بۆ ساڵی 2015 و یاسای پەرلەمانی کوردستان ژمارە 17 ساڵی 1993. طبیعی ئەمڕۆ لە ڕاهێنانین خۆم و فەریقەکەم و هەر سێک پارێزگای هەولێر، سلێمانی، دهۆک، وەفدێکی برا عەرەبەکان هاتینە. وەکو خۆمان الحمدلله وشکر کوردیشیان لەبەرا و ڕاهێنان ئەو هەلبژاردنە بە سەرکەوتی ئەنجام بدرێت. هەولێر 34 کورسی پەرلەمانیە، سلێمانی 38 کورسی پەرلەمانیە، دهۆک 25، حەلەبچەی شەهید سێ کورسی پەرلەمانیە. رسومی ئیشتراکی کاندیدی سەربەخۆ 1 ملیۆن دینارە و کاندیدی لایەنە سیاسەکان، یعنی لایەنە سیاسی کە تەقدیم دەکات، 5 ملیۆن رسومی ئیشتراک دەدات و تەحالفات واتە هاوپەیمانی 10 ملیۆن دینارە. پێویستە کاندید 25 ساڵی لە تەمەنی تەواو کردبیت لە ڕۆژی دەنگدانی تایبەت. خۆتان دەزانن سنووری دەرەوەی هەرێم شمولی کاندید بوون ناکات، تا تایبەت ئەو کاندیدانەی بربژێر کراو بوون سنووری مادەی 140، لەبەر ئەوەی کارتی نیشتیمانیان یاخود نفوسیان هەولێر، سلێمانی، دهۆک، هەڵەبجە ناخوێنیتەوە، ئەوانە شمولی کاندید بوون ناکەن. هەموو ئالیاتی هەلبژاردنی عێراق کوردستان ئێمە بەیانی 11ی مانگ لەگەڵ مخەوەلی هەر 39 حزبەکەی دادەنیشین و نووسینگەی نیشتیمانی لەگەڵیان دادەنیشن، هەر سێ پارێزگایەکە حزاب لەگەڵیان دادەنیشن ڕاهێنانیان لە ئالیەتی هەلبژاردنی پەرلەمانی کوردستان ساڵی 2024. طبعا هەموو هەلبژاردنەکان کۆتای هەیە. 14ی مانگی 3 کۆتا وادەیە بۆ وەرگرتنی بەشداریکردنی هەر کاندیدەکی سەربەخۆ و کاندیدی لایەنە سیاسەکان و کاندیدی تەحالفات واتە هاوپەیمانی. بەنسبەت تەقدیمی قەوائمی مرەشحین بۆ کاندیدی سەربەخۆ و کاندیدی تەحالفات و کاندیدی لایەنە سیاسەکان 13ی مانگ دەست پێ دەکات تا 22ی مانگ. 13ی مانگ تا 22ی مانگی سێ وەرگرتنی هەموو قەوائمی کاندیدی سەربەخۆ و کاندیدی هاوپەیمانی و کاندیدی لایەنە سیاسەکانی کوردستانی. طبیعی لە هەموو هەلبژاردنەکانی عێراق و کوردستان مجموعە فلتەراتێک هەیە. پێویستە کاندید، چ کاندیدی حزبی بی، چ کاندیدی لایەنە سیاسەکان بی، چ کاندیدی هاوپەیمانی بی، پێویستە لەو فلتەرانە پاکانەی خۆی تەقدیم کا بۆ کۆمیسیۆنی هەلبژاردنەکانی عێراق و هەر پارێزگایەک بە جیاواز. پاکانەی دەستەی دەستپاکیمان هەیە. هەر کاندیدێک، هەر قەوایمەکی حزبی و هەر تەحالفاتێک پێویستە پاکانەی خۆی تەقدیم کات بۆ کۆمیسیۆن. قەیدی جینائیمان هەیە. دەبی کاندید هیچ مەشاکلی جینائی نەبیت، واتە هیچ مخالفاتی قانونی نەبیت و سجن نەکرابیت. دەبی لەو فلتەرانە پاکانەی خۆی بدەتە ئێمە. نظامی بەعسی نابیت کاندید کاتی نظامی بەعسی تووشی هیچ جەرائیمەکی بوو بێت، یاد واتە بەشداری نەکرد بیت لە جەرائیمی. بەعسی دیکتاتۆری لە کاتی خۆی. ئێستاش ئێمە حازرین لۆ وڵامدانەوەی هەر پرسیارێکی جەنابتان. کاک فەرهاد من سەعید عەبدوڵام لە باسنیوزەوە تاوەکو ئێستاکە هیچ قەوارەیەکی سیاسی خۆی تۆمار کردووە و ژمارەی ئەو کاندیدە سەربەخۆیانەی کە تا ئێستا تۆمار کراون چەندن؟ قەوارەی سیاسی واتە تەحالفات تا ئێستا بەس ئیتسالم پێکراوە کە ئامادەیان دەربڕیە کە تەحالفات پێک بینن هەتا ئێستا نەهاتوونە تەحالفات پێک بێ لە ئۆفیسی پارێزگای هەولێر بەس کاندیدی سەربەخۆ نزیکەی 29 کاندیدی سەربەخۆ هاتووە فۆڕمی پڕکردیتەوە کە بەشدار دەبی لە هەلبژاردنی پەرلەمانی کوردستان. لایەنە سیاسیەکانیش سالم پێکراوە هاتینە نزیکەی حەفت لایەنی سیاسی هاتووە ئیستیماڕەی وەرگرتیە و کە بەشدار دەبی لە هەلبژاردنی پەرلەمانی کوردستان. هیچ کەس هیچ کاندیدێک هەبووە بەهۆی نەبوونی مەرجەکان داواکاریەکەی ڕەت بکرێتەوە؟ نەخێر هەتا ئێستا هیچ کاندید نەهاتیە لەو شروطەی ناوی تێدا نەبی تەبیعی ئەمە گروپمان هەیە گروپی مخەولین و گروپی کاندیدانی سەربەخۆ ئەو شروطانەی هەلبژاردنی پەرلەمانی کوردستانمان پێداینە. ما يخالف هسه احكي بالعربي اليوم بس بابا عربي تەواو کەم برام. هەتا 22 مانگ 22 مانگ ئاخر وادەیە لە 13 مانگ دەست پێ دەکات تا 22 مانگ فۆڕمی لایەنە سیاسیکان و تەحالفات و کاندیدی سەربەخۆ وەردەگرین. اليوم 10/3 اليوم لبس القومي كردستان أحيي الشعب العراقي وأحيي شعب كردستان بمناسبة هذا اليوم. بالنسبة احنا بمكتب أربيل الانتخابي شعبة شؤون الأحزاب والمرشحين على قدم وساق نبلي بلاء حسن الحمد لله واشكر في استقبال قوائم المرشحين والتحالفات والمرشحين المستقلين، نعطيهم شروطهم وفق آلية المعتمدة في دائرة شؤون الأحزاب والتنظيمات السياسية المفوضية العليا المستقلة للانتخابات بالتنسيق والتعاون مع وزارة الداخلية في حكومة إقليم كردستان. مقاعد مال الأحزاب بأربيل وبسليمانية ايش قد يعني؟ مقاعد أربيل 34 مقعد برلماني، مقاعد سليمانية 38 مقعد برلماني، مقاعد حلبجة 3 مقاعد برلمانية. شروط الترشيح مبينة حسب الآليات والإشعارات اللي تجينا من دائرة الأحزاب المفوضية العليا المستقلة للانتخابات. لازم بيوم الاقتراع الخاص نكمل 25 سنة من عمره، زائدا ما متهم بجرائم حزب البعث الفاشي، وعندنا فلترات، فلتر هيئة النزاهة لازم يجتازها المرشح مع القيد الجنائي، زائدا المستمسكات الأخرى اللي احنا راح نطلبها منهم. نعم. بەنسبەت حەلەبچە خۆتان دەزانن حەلەبچە تازە بوویتە پارێزگایەکی ئینشاءاللە سەرکەوتوو. حەلەبچە بە پێی نفوسی سوکانی حەلەبچە 3 مەقعەدی پەرلەمانی بۆ دانراوە. نەخێر، ئەمڕۆ ئاخر وادەیە بۆ پرۆسەی بایۆمەتری و کارتی بایۆمەتریش ئێستاش لە 53 بنکەی تەوزیع دەکرێت و فەریقەکانی کۆمیسیۆن زیاتر لە 85 فەریقی جەوال هەیە لە هەموو شار و شارۆچکەکانی هەولێر بایۆمەتری لۆ خەڵکی کوردستان دەکرێت. کاک فەرهاد، بەنسبەت کارتی بایۆمەتری زۆریان دەریا چونە تۆماریان کردیە بایۆمەتریەکان، بەڵام کارتەکان نەگەڕاونەتەوە. هەیە کێشەی ئومێدیش هەیە بەنەبوو، بەڵام نەگەڕاونەتەوە. ئەوانە کی کارتەکانیان نەگەڕاونەتەوە؟ بەخۆ ئێستا وەکو ئەمە ئاگادارین، هەرچەندە ئەمن بەرپرسی بەیانات نیم، بەس ئەوەی بزانم دوو وەجبە کارت لە ئارادایە، ئێستا وەجبەکە تەوزیع دەکرێت، وەجبەی تریش ئینشاءاللە کە ئەو پرۆسەی بایۆمەتری تەواو بوو بەیاناتیان دەچتە بەغدا و کارتی بایۆمەتریان لە بۆ دێتەوە کە بتوانن بەشدار بن لە هەڵبژاردنی پەرلەمانی کوردستان. ساڵی 2024 و بتوانن دەنگ بدەن.